بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ئەمڕۆ یا دوێنێ جەنابی مامۆستا مەلا غەفوور تەلەفۆنی فەرموو، وتی داواکارین کە کەلیمەیەکت لێرە هەبێ. منیش عەرزم کرد مامۆستا گیان 5 دەقە بێ یا 10 دەقە بێ. ئەویش فەرمی وەڵا خۆ هەندێک کاتی پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام وتاری داوە لە بەیانی حەتا ئێوارە، جارجارێکیش 5 دەقە بوو. ئاگا لە بڕۆ منی خەمەوە ناوەڕاستە، نە 5 دەقە و نە بەیانی هەتا ئێوارەش. من خامە ئاخر نەفەر ئەبێت تەحەمول کەن تا قسەکانم تەواو بکەم. جا من نانیشم بەر نەکەوت، ئاگاداریتان ناکەی وتارەکەشم بەر نەکەوێت. جا پێ خۆشحاڵم کە بەخزمەتان دەکەم. سپاسی جەنابی مامۆستایان بەتایبەتی مامۆستا مەلا غەفوور و هەموو برایانی خۆم ئەکەم. ئەوە ڕاستی بێ من گەرەکمە هەندێک شتی عەرز جەنابتان بکەم. مەوزوعی ئەم جۆرە بۆنانە بۆنەی لەدایکبوونی پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام، یعنی یەکێکە لەو شتە گرنگ و گەورانەی کە مسلمانان بە درێژایی مێژووی لەو کاتەوە کە پەیدا بوو باسی کراوە، توانیویانە سوودێکی باشی دەبینن. بەس کاتێک کە ئێمە لەم جۆرە بۆنە و یادە ئیسلامیانە کاتێک کە کەمتەرخەمیمان هەیە، لە ئەنازەی خۆی گرنگی پێ نادەین، لە ئەنازەی خۆی خەڵکی لێ ئاگادار ناکەین، نایکەنە فرسەتێک لەو فرسەتە پێغەمبەر وەکو خۆی عەلەیهی سڵات وسەلام تەعریف بکەین، پێناسی بکەین. یعنی قسووری بە خۆدێکە قسووری لە هەموو لایەکەوە هەیە. بەس ئێمە دوو گرفتمان بۆ زۆر کاتێک کە ئێمە قسووریمان هەیە لە هەڵوێستی ئێمە لەم جۆرە بۆنانە تووشی دوو گرفت بووین. گرفتی یەکەم ئەوەیە کە یعنی هەندێک کات وامان لێهاتووە حضورمان لەم جۆرە بۆنانە نییە یا گرنگی پێ نادەین. دانی من وانە بم، تۆ وانە بی، بەس خەڵکی کە وایە. طبعا ئەمەیش کارێکی کردووە وردەوردە فەراغێ دروستە بێ، بۆشایەک دروستە بێ لەناو کۆمەڵگەی موسڵمانە، غەیری من و تۆ دێ پڕیەکاتەوە بە شتی تر، بە بۆنەی تر، بە مناسبەی تر. یعنی کاتێک کە تۆ بۆنە و یادە ئیسلامیەکان، طبعا بۆنە و یادی ئیسلامی تەنها لەدایکبوونی پێغەمبەری پێشەوایش نییە، هەر ناو ژیانی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام دابەزینی وەحیش هەیە کە کەوتۆتە ڕۆژێکەوە. ئێ هیجرەت بۆ مەدینە هەیە، دوو جار هیجرەتی سەحابە هەیە بۆ حەبەشە، جارێک هیجرەتی پێغەمبەری پێشەوا هەیە بۆ تائیف، دەیان ڕووداوی گەورە گەورە کە یەکێک لەو ڕووداوانە پەیامی تایبەتی خۆی فکری و کۆمەڵایەتی و سیاسی و اقتصادی و حتی ئەمنی و تا ئەوانە هەیە لە ژیانی پێغەمبەری خوا. ئەسڵ وایە لە کات و ساتی خۆیانە گرنگیان پێ بدرێ. کاتێک ئێمە گرنگی نادەین بەم مەوزوعانە، خەمیان لێ ناخۆین، غەیری من و تۆ کە موسڵمانانە بیر ناکاتەوە، ئیسلام خوازانە بیر ناکات، بێ پڕێکاتەوە بە بۆنە و یادی تر. وەختێ بە خۆمان زانین لە مێژووی خۆمان دابڕین، لە کۆمەڵگەی خۆمان دابڕین، لە دینی خۆمان دابڕین، کە ئەمە ئێمە خاوەنی مێژوو نین، خاوەنی ڕابردووی خۆمان نین، خاوەنی بڕیاری خۆمان نین، خاوەنی بەرنامەی خۆمان نین، خاوەنی خۆشمان نین لە کۆتاییە. بۆیە ئەم دوو هەڵە گەورە لە تەسەوری ئێمە حزوری هەیە لە هەزار و لە تەسەوری ئێمە بە تەواوەتی ئەخوێندرێتەوە. کەواتە ئەوەی کامەیە عەرفەنی بکەم، ماوەی لەوەم پێش بەرنامەیەکە بوو لەیش لە کەناڵەکانە، یەخەی خەڵکی ئەگەر لە بازاڕ و لە ناو شوێنە گشتیەکانە کابرا پرسیارێک کرد، ئەوی یەک پرسیار لێ یەکەم بەس لە ئەنازەی پرسیارەکە وەڵام بدەرەوە. ئەگەر پێغەمبەری پێشەوا عەلەیهی سڵات وسەلام بۆ تەنها یەک دەقیقە بیبینی، یەک دەقیقە زیاتر نەبێ، باشە تۆ چی ئەڵێی بە پێغەمبەری پێشەوا عەلەیهی سڵات وسەلام؟ طبعا ئەم پرسیارە ڕوو کاتە هەر کەسێکی موسڵمان هەرچێ بۆ خۆی جۆرێک لە هەڵوێستی بێ، هەموو وەکو یەک وان نییە. باسی مەوزوعی تەقواوانە کە لێرە مەسائلی تەقوا تا دەرجاتی بەرزتر بێ، لەم جۆرە مەوقیفانە حتا ئەگەر بە خەیاڵیش بێ، ئەگەر بە خەیاڵ بێ بیخاتە زەینی خۆی، ڕۆحی خۆی، کە ئەنا ئێستا پێغەمبەری پێشەوا بینی عەلەیهی سڵات وسەلام، هەموو کەس وەکو خۆی ناتوانێ وەڵامی بداتەوە. بەس المهم من زۆر سەرنج دابووم زانم ئەم خەڵکە چۆن وەڵامی ئەم مەوقیف، چونکە مەوقیفێکی مفاجئە گەلێکیش قورسە تۆ بۆ یەکەمین لەحظە و بە مفاجئەش پێغەمبەری پێشەوا ببینی. یەکیان ئەیو واللهی لە ڕاستیە ئەمە ئەم پرسیارە کە تۆ یەکی مەقامی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام زۆر لەوە گەورەتر و باڵاترە من بتوانم قسەی تیا بکەم. فرەیەک ناکەم، هیچم پێ ناوترێ. یەکی دیکەیشیان ئەیوت لە جوابەکانیا ئەیوت مادەم تۆ فەرمی یەک دەقیقە، جارێ پێشە موفتی ئەگەر خوا تەوفیقم با بتوانم خۆم ڕاگرم لە بەردەم مەقامی عالی پێغەمبەر عەلەیهی سڵاو وسەلام، بتوانم بمێنمەوە جارێ 30 سانی یەکەم بەس هەر فریاوەکەم بگریم لە خۆشی. تا 25 سانیش محاولەی ئەوە کەم کەوا بەس ناوچاوی پێغەمبەری پێشەوا ماچ کەم عەلەیهی سڵات وسەلام. لە پێنج سانی ئەخیریشا ئەڵێم یەک کەلیمە ئەڵێم ئەی پێغەمبەری پێشەوا تۆ لە لای من لە هەموو کەس خۆشەویستری. یەکێ تریشان ئەوەی کە زۆر جێی سەرنجی من بوو یعنی دنیا مەراق و خەفەتی بەدام یەکیان وتی وەڵی پێڵم ئەی پێغەمبەر پێشەوا خوا ئاگادار خوا ئاگادارە ژیان تامی نەماوە لەگەڵ خۆتا بم بە ڕجاو لێک ژیان تامی نەما تەواو. من پێم بە جەرگی خۆمە زۆر لە خۆمەکەم فشارەکەم لە خۆم ئەڵێم ئەگەر من بۆ خۆم خوا ئەو تەوفیقەی بدامایە و بکرایە پێغەمبەری پێشەوان ببینێ عەلەیهی سڵات وسەلام ئەو کاتە جارێ پێشم وتە پێم ئەنا بە جەرگی خۆمە بۆی غیرەتی ئەوم هەبێ زیاتر لە دەقیقەیەکی بگرم چونکە فریا ناکەم لە دەقیقەکە هەموو سکاڵای ئەم ئوممەتەی پێ بگەیەنم عەلەیهی سڵات وسەلام. بۆیە پێی دەم بە جەرگی خۆم عەرزی ئەکەم ئەی پێغەمبەری پێشەوا ئێستا هەندێک لە ناو ئوممەتەکەی تۆ پەیا بوون ئەڵێن ئێمە پێویستمان بە سوننەتی پێغەمبەری پێشەوان نییە تەنها قورئانمان کافیە بۆی کەوا کاری پێ بکەین حوکمی پێ بکەین. عەرزی ئەکەم ئەی پێغەمبەری پێشەوا عەلەیهی سڵات وسەلام ئێستا لەسەر تۆمەتی سوننی بوون ئوممەتەکەی تۆ لە سێدارە ئەدرێ. عەرزی ئەکەم ئەی پێغەمبەری پێشەوا ئێستا میلیشیای بێ دایک و باوک پەیا بووە، یەئجوج و مەئجوج سپایەک لە یەئجوج و مەئجوجی بێڕەحم و بێویژدان پەیا بووە، تەنها یەک شت چاوی نابینێ مێزەری سوننی، مینبەری سوننی، مزگەوتی سوننی، مناڵی سوننی، ماڵی سوننی، موڵکی سوننی، وجودی سوننی نابینێ. پێ فەرموو عەرز یەکەم ئەی پێغەمبەری پێشەوا وەزعی ئوممەتەکەت ئا بەم شێوە لەگەڵ ئەم هەموو ئەم هەموو تاوانەی کە بەرامبەر بە خوێنی ئێمە و خاکی ئێمە و وڵاتی ئوممەتی موسڵمان ئەکرێ هێشتا ئێمە خەریکی ئەوەین کەوا باسی یەکتر ئەکەین نامانەوێ وەکو ئوممەتی سوننە کۆبینەوە و ببینە خاوەنی یەک بڕیار و یەک بەرنامە و یەک قیاد. ئەوە حاڵی ئێمەیە ئەی پێغەمبەری پێشەوا. ئەگەر قبوڵیش ئەفەرمووی دوای ئەم سکاڵایە منیش لە تەحەمولما نەما ئەی پێغەمبەری پێشەوا تخوا لەگەڵ خۆتان مامبەرەوە چونکە حاڵی ئوممەتەکە لەوە نەماوە کە ئیتر تەحەمول بکرێ. کۆتا قسەم ئێمە هەر ئەوەندەی کە قورئان دەفەرمێ لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه ئیمان بە خوا و ئیمان بە پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام ئیمان بە تایبەت بە پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام دوای خوای گەورە دوو شتی ئەوێ وەکو خۆی ئەفەرمێ وتعزروه ئەسڵەن تعزروه یەعنی تەئیدی مطلقی پێغەمبەری پێشەوا تەئیدی هەموو قەولێکی هەموو فعلێکی هەموو تەقریرێکی تەئیدێک لە کە ئاشکرا و لە نهێنییە لای دۆستەکانی لای دوژمنەکانی بەتایبەتی لەم قۆناغە کە قۆناغێکی هەستیارە و هەموومان تیا گیرۆدە بووین بە ڕاستەخۆ یا ناڕاستەخۆ ئەبێ تەئیدی خودی پێغەمبەر و پەیامی پێغەمبەر و بەرنامەی پێغەمبەر و قەولی پێغەمبەر و فعلی پێغەمبەر و سیاسەتی پێغەمبەر و سیرەی پێغەمبەر و ژیانی پێغەمبەر لە ئەوەڵ هەتا ئاخیری بکەین و پشتیوانی دەکەین لە پێناوی ئەوا بین و لە پێناوی ئەوا بین. وتوقروه بەو پەڕی ڕێز و حورمەتەوە لەگەڵی مامەڵە بکەین. ڕێز و حورمەت لە یانی ئیتر هەرچی ڕێز و حورمەت لە توانامان هەیە بیدەن بە پێغەمبەری پێشەوا لە بەرامبەر مەقامی ئەوە لە بەرامبەر گەورەی و دەرەجاتی پێغەمبەرایەتی ئەوە شەرم بمانگرێ ئەگەر لە قەولێکا بڵێین وا نییە ئەگەر لە فعلێکا بڵێین بە کەڵکی ئێمە نایە بەڵکو لە قەدەر ئەوەی لە توانامان هەیە ئەبێ هەوڵبەین ئیحیای سوننەتی پێغەمبەری پێشەوا ئوممەتی سوننە جارێکی تر ڕاست بێتەوە هیوا و هەستانەوەیکی کەی تۆش ببێ تاوەکو ئەم خوامان لێ ڕازی بێ و ڕووشمان بێ ئەگەر لە دونیا بمان بینیبایە و لە قیامەتا کە دەیبینین پشتیوان بە خوای گەورە ڕوومان بێ بڵێ ئەی پێغەمبەری پێشەوا چیمان کرد بۆ ئوممەتەکەی تۆ نەک بڵێ ئێوە چیتان کرد لە ئوممەتەکەی من ئێمە بڵێن چیمان کرد بۆ ئوممەتەکەی تۆ ئەی پێغەمبەری پێشەوا ئەوەی توانامان بوو کردمان ئەوەی توانامان بوو وتمان ئەوەی توانامان بوو نووسیمان. ئێمە داوا لە خوای گەورە ئەکەین کەوا تەوفیقی خۆی بکاتە ڕەفیقی ئێمە بە هەمیشەیی تا لە پێناوی خوا بژین تا لە پێناوی خوا بمرین و داواکارین لێیشی کەوا تەوفیقمان با هەموومان پێکەوە بێ جیاوازی بە دوور لە هەموو بازنەیەک و لە هەموو ڕەنگێک و لە هەموو دەنگێک و لە هەموو ناو و لەقەبێک لە پێناوی ئەوا بژین و لە پێناوی ئەویشا بمرین. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.